پێویستیەتی بێت لە ماوەی ماوەیەکی کەمە هەم بۆ دەرهێنان و بۆ وەرگرتنەوەشی لە ماوەی چەند ڕۆژێکی کەمە پاسپۆرتەکەی وەربگرێتەوە. بەڵێ ئەگەر تێبینی کەی لە ماوەی پێنج ساڵە، پێنج ساڵ پێش ئێستە و ئێستا لە نێوان کارەکانی بەڕێوەبەرایەتی پاسپۆرتی سلێمانی لە ماوەی پێنج ساڵی ڕابردوو ئێستایا جیاوازیی زۆر زۆر ئەبینی ئەگەر بە وێنەکان ببینی جێی ئەوەیە کە تیا ڕابمێنی. چیە جیاوازیەکان؟ ئەگەر بکرێت جیاوازیەکان وا بڵێی. ئەوەیە کەوا پێشتر پێش پێنج ساڵ پێش ئێستا ئێمە بیناکەمان لای تەربیەوە بوو لای شەقامی سالم سەرەی هاوڵاتیان پێچێک کردەوە بۆ پێش ئاسیا سێڵ و ئەچووە پێش تەربیە لەو لەو ناوچەیە شەوان هاوڵاتیان لەوێ سەرەیان ئەگرت زۆر جار ئەمان بینی لە پێش لە دەرگا ئەنوستن بۆ ئەوەی ڕۆژکەنەوە کەوا سەرەیان بەرکەوێ و بەڵام ئێستا وەکو بینی سەرە بە هیچ شێوەیەک نەماوە هاوڵاتیەکە دێت یەکسەر معامەلەکە ئەکا و هەروەها بۆ دەرهێنانی پاسپۆرت لە شەش مانگ بۆ ساڵێک جارەوە و تۆ ناوتەنووسی یەڵا سەرە دەهات وەکو ئێستای موسڵ ئێستای موسڵ وایە بەڵام ئێستا ئەو بارودۆخ و سەرە و ناونووسینە نییە هاوڵاتەکە دێت یەکسەر ئەچێتە ژوورەوە و معامەلەکەی بۆ کرێ و خواحافیز بێتە دەرەوە. ئەوە یەکێ لە خاڵە گرنگەکانە کەوا ئەو ناڕەحەتییە نەما کەوا تۆ چاوەڕێکەی شەش مانگ تا ساڵێک. هەروەها دابینکردنی بینایەکی زۆر گونجاو بەڕاستی ئێستا بینایەکی زۆر گونجاو هاتۆتە کایەوە وەکو بەڕێزتان ئاگادارن هەموو خۆشگوزەرانێکی هاوڵاتی تایە لە فێنککەرەوە لە گەرمکەرەوە لە ئەو پێداویستیانەی کەوا پێویستێتی هاوڵاتی لە شیرەمەنی و لە بۆ نمونە حەزی لە قاوەیەکە حەزی لە ساردیەکە حەزی لە پسکیتێکە لە ستەلێکە تەنها خۆی چێتە لای جیازەکە پارەکەی تێکا و دەرێنێتەوە بەکارێنێ هەروەها بۆ خاوەن پێداویستی تایبەت بەڕاستی ناڕەحەتیکی زۆریان تووشە بوو پێش پێنج ساڵ پێش ئێستا ئازارێکی زۆریان تووشە بوو یانە خۆشەکان ئێستا پێشەوەی ئەو بینایە دروست کرێ لەگەڵ موهەندیسەکانا دانیشتین، لەگەڵ ڕێکخراوەکانی خاوەن پێداویستییەکانا دانیشتین، ڕێوشوێنی ئاسانکاری بۆ خاوەن پێداویستی تایبەت گیرایە بەر و ئێستا زۆر بە ئاسانی دێن، تەنانەت پێش چەند ڕۆژە پێش ئێستا ڕێکخراوەکانی خاوەن پێداویستی تایبەت هاتن دەستخۆشیان لێکردین و میدالیای ڕێزلێنانیان پێ بەخشین. سەرەڕای ئەوەش پێش پێش پێنج ساڵ پێش ئێستا هاوڵاتیان پێویست بوو یەکێک کە نەخۆش بوایە لە خەستەخانە بوایە بۆ ئۆکسجینەکەیەوە بە سۆندەی عەمەلیاتەکەوە هات یا قەرینەی ئۆکسجینی یەک دوانێک هەڵیان گردبوو لەگەڵیا هات ئازارێکی زۆری بوو ناڕەحەتیکی زۆری بوو لەشی سوتابوو بۆ نمونە لە خەستەخانەی سوتاوی ناچارە هات ئێستا mobile team مان دروست کردووە mobile team خۆی ئەچێ بۆ خەستەخانەی سوتاوی خۆی ئەچێ بۆ خەستەخانەی هیوا خۆی ئەچێ بۆ ماڵان بۆ نمونە ئێستا ئەمڕۆ پێشەوەی بێمە ئێلای جەنابتان لە بەکرەجۆ لە ماڵێکا لە خێزانێکە نەخۆشێکە بوو لە بەکرەجۆ گەڕانەوە معامەلەکەیان لەوێ بۆ کرد. ئەمە ئەم mobile team ە هەرچەنە بەڕێز باست کرد من ویستمەوە یەکێک بوو لە پرسیارەکان هاوڵاتیەک کەوا بێ خۆی یە پەیوەندیتان پێوە بکا یان ئێوە چۆن با بڵێین باوەڕ بەو کەسە ئەکەن کە مەسەن ئەو کەسەی کە هەیە وا نەخۆشە ناتوانێ بێ ئەم تەنسیقە چۆن ئەکەن گەر ڕوونکردنەوەی زیاتر بەی بۆ هاوڵاتیان؟ بەڵێ زۆر ئاسانە یا کەسێکی دێ یا تەلەفونەکەن بە مۆبایل ئەتوانن بە وەتساپ بۆمان بنێرن وێنەکەی کە نەخۆشە یا دۆکۆمێنتەکانی بۆ ئەوراقی پزیشکی کە نەخۆشە هەر بە مۆبایل ئەتوانێت بە وەتساپ بینێرێت و یا ئەوەتانە دێ سەردانێکە ئەوراقەکانی پێ کەسێکی برایەکی دراوسێیەکی ئەو کاتە ئێمە فایلەکەی کە لە عەریزە نووسەکان بۆ دروست دەکەین و mobile team ئەچنە تیمەکەمان ئەچێتە ماڵەوە لەوێ کارەکەی بۆ ئەکا یا لە خەستەخانە کارەکەی بۆ ئەکا ئەو بۆ خۆی لە شوێنی خۆیەتی و ئەمە بەس بۆ ناو شارە یان بۆ دەرەوەی شار و بۆ قەزا و دەرەوەی شار ناحیەکان و بۆ ئەوانەش؟ دەرەوەی شار بەس جارێ بۆ شوێنی دوور بۆ هەندێ حاڵەتی زۆر تایبەت ئەڕۆین چونکە ڕێگە ڕێگەکان دوورە و ئەو تیمانە زۆر تەنها لە ناو شاری سلێمانی و دەور و پشتی تا ئێستا پەیڕەو کراوە ئەمە سەبارەت تەبان بە خۆڕاییشە بەبێ بەرامبەر ینی بە چونکە خۆی نەخۆشە و پێویستی بە هاوکاریە بەبێ بەرامبەر ئەو کارەی بۆ کرێ. دەستتان خۆش بێت. خاڵیشکەی گرنگ کەوا ئێمە لە ماوەی پێنج ساڵی ڕابردوودا ئەو کارە ئەنجامدرا ئەویش ئەوەیە لە قەڵادزەوە لە ڕانیەوە لە شوێنە دوورەکان لە چەمچەماڵەوە لە هەڵەبجەوە هاوڵاتی خێزانەکان هاتن بۆ بەڕێوەبەرایەتی پاسپۆرت سلێمانی جارێ معامەلەیان ئەکرد دوای ڕۆژێکی کەش هاتنەوە کە سەریان بەرەکەوت بۆی جەوازەکانیان وەرگرنەوە دوای شەش مانگ کە جەوازەکانیان وەرەگردەوە ئێستا ئەوە نەماوە لە لە هەڵەبجە بۆ خۆی نووسینگەی پاسپۆرتی یا بەڕێوەبەرایەتی پاسپۆرتی هەڵەبجە هەیە لە کەلار هەیە لە ڕانیە هەیە لە چەمچەماڵ هەیە سەرکە شوێنە دوورەکان هەر لای خۆیان معامەلەکە ئەکەن و لای خۆشیان پاسپۆرت وەرەگرن لە ماوەی یەک دوو ڕۆژ ئەبن بە خاوەنی پاسپۆرت بەبێ ئەوەی بێن بۆ بەڕێوەبەرایەتیمان. هیچ جیاوازیەک هەیە لە نێوان ئەو بنکانەی قەزا و ناحەکان لەگەڵ سلیمانیە؟ نا هەمان کار ئەنجام ئەدرێ هەمان شتە و هەمان ئیجرائات ئەکرێت هیچ جیاوازیشی نییە خاڵێکی گرنگ کە زۆر گرنگ بوو بەڕاستی پێش پێ شەش ساڵ پێش ئێستا هاوڵاتیان بووە کە جەوازەکانیان ون نەکردە بۆیە بچوونایە بۆ بەغا یا تێکە چووە وایە بچوە بۆ بەغا لەوێ چووە مەحکەمەی کەڕادە پێنج جاری وایە شەش حەوت مانگی پێچوو ساڵێکی پێچوو جاری وا بوو ناڕەحەتی زۆریان تووشە بوو ئێستا ئەوە نەماوە نەک ناچن بۆ بەغا هەر هێن محکەمەکەمان هێناوەتە ناو دایرەی جەوازات هەر لە ناو جەوازات لەوێ بۆ خۆی ئیشەکەی ئەکات و و دێتە قاتێکی کە لەوێ ئیشەکەی بە تەواوی بۆ جێبەجێ کرێنی حاکمەکە دادوەرەکە لەناو جەوازاتی سلێمانیە و تەنها دایرەشە لە سەرانسەری عێراقا حاکمی تیابێ یا دادوەری تیابێ ئەینا لە شوێنەکانی کە نییە ئەم هەموو کارانە تەبان خاڵی کەمان ماوە. باش جا بنەمێ پرسیارێکی تری لێ بکەم لە ڕوانگەی ئەو پرسیارەشەوە ئەگەر شتی تر هەبوو ئەویشی تێکەڵ بکەیت. ئێوە ئەم هەموو خزمەتگوزاریانە بۆ هاوڵاتییەکەن، بەڕاستی جێی دەستخۆشییە، هەم لە ئاسانکاری، هەم لە هاوکاری، هەم لە یارمەتیدان، یانی ئەمانە هەمووی جێی دەستخۆشییە لە ئێستا. بەڵام فەرمانبەرەکانی خۆشتان هیلاکن، مەسەلەن کارمەندەکانتان، ئەفسەرەکانتان، ئایا ئێوە هیچ وەک ئەڵێت ئاوڕێکیشتان لەوان یاوەتەوە یان هیچ شتێک بۆ وانەکەن لە بەرامبەر ئەم ماندووبوون و هیلاکیان؟ بێگومان ئێستا دێمە خزمەتت لەسەر ئەو خاڵەش چونکە کارێکی گرنگە. ئەوەی کە زۆر گرنگ و نوێیە نووسینگەی ڕاستاندن. هەندێک دۆکۆمێنت هەبوو خاستەن ئەوانەی لە دەرەوەی وڵات بوون، هەندێک هاوڵاتی لە دەرەوەی وڵات کە هاتنەوە بۆ معامەلاتی پاسپۆرت پێویست بوو دۆکۆمێنتەکانیان بچن بۆ بەغا بۆ وەزارەتی خارجیە لەوێ ڕاستاندنی بۆ بکەن. ئەوسا بهاتنایەوە. ئێستە نووسینگەی ڕاستاندنەکەمان هێناوەتە ناو بەڕێوەبەرایەتی پاسپۆرتی سلێمانی. هەر ناو بەڕێوەبەرایەتی پاسپۆرتی سلێمانی پێویستی بە بەغا نەماوە. لە ناو بەڕێوەبەرایەتی پاسپۆرتی سلێمانی لە قاتی دووە ئەو کارە ئەکرێت و هاوڵاتی پێویست ناکا بڕوا بۆ ئەوێ سەرەڕای دابینکردنی بینا بۆ بۆ بەڕێوەبەرایەتی پاسپۆرتی هەڵەبجە، بۆ نووسینگەی کەلار، نووسینگەی پاسپۆرتی کەلار، بۆ نووسینگەی پاسپۆرتی چەمچەماڵ، بۆ نووسینگەی پاسپۆرتی ڕانیە، ئەم هەموو کارانە بەڕاستی لەژێر title ێک کراوە، لە ژێر ناونیشانێک کراوە، ئەویش ئەوەیە هاوڵات کە کاک قوباد تاڵەبانی ئەڵێت، ئەڵێ هاوڵاتیان لە پێشینەی کارەکانمانە، لە پێناویە تێئەکۆشین، هەموو هەموو خزمەتگوزاریەکان بۆ هاوڵاتیانە، پێویستە خزمەتگوزاریەکان بە ئاسانی بگا بە هاوڵاتی و بە باشترین شێوە خزمەت کرێت لەژێر ئەم ناونیشانە لەژێر ئەم title ە بە هەماهەنگی لەگەڵ جەنابی کاک قوباد تاڵەبانیە ئەم خزمەتگوزاریانە پێشکەش کراوە بۆی بە باشترین شێوە خزمەتی هاوڵاتیان بکەین و سەبارەت بە پرسیارەکەی بەڕێزیشت کە ئاماژەت دا کە ئایا باشە چی بۆ ئەفسەر و کارمەندەکان کراوە بێگومان ئەوانیشمان بێبەش نەکردووە چونکە بەڕاستی دینەمۆی کارەکان ئەوانن و دەستخۆشی ئەوانن دەستخۆشی پێویستە لەوان بکرێ سەرکەوتنەکە هی ئەوانە ئەویش ئەوەیە کۆمەڵە شتمان کردووە بە بەردەوامی خولمان هەیە بۆیان خولی جۆراوجۆر ئاستەکانیمان زۆر بەرز کردوونەتەوە یانی ئەو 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 سەر و کارمەندەی کەوا خولی نەبینیوە بۆ نمونە لە بەڕێوبەرایەتی چیکە لەگەڵ ئەوانەی ئێمەیە جیاوازێکی زۆری هەیە لە هەموو لە هەموو ئاستێکە خولی جۆراوجۆر بینراوە لەناو ڕێکخراوە نێودەوڵەتەکان و خۆماڵەکانیشەوە هەروەها چەندین ئەفسەرمان ناردووە بەڕاستی بۆ دەرەوەی وڵات بۆ خولی جیاواز، هەروەها بۆ ئەوەی گۆڕانکارییەک لە بارودۆخی ئەو فشارەی کە کراوەتە سەری جەوێک بگۆڕێ وەکو بڵێ ئەوە ئەوانەشمان کردووە. بۆ ڕۆژی خانمان هەموو ساڵێک یادی ئەکەینەوە و بە هەدیە جلی کوردیان بۆ ئەدورین یا جلیان بۆ ئەکەین بۆ خانمان. سەرەڕای ئەوە هەموو ئەو ئەفسەر و کارمەندەی کە هەست بکەین دەستی کورتە و ئیمکانیاتی نییە، ساڵانە چەندین جار هاوکاری بۆ ئامادە ئەکەین لە شوێنە جیاوازەکانەوە. هاندان بۆ خوێندن، بۆ نموونە ئێمە پێش چەند ساڵێک خوێند کۆمەڵێک زۆر لە ئەفسەر و کارمەندمان هەبوو ئاستی بەتایبەتی لە کارمەندانمان ئاستی خوێنەواریان یا نزم بوو یا نەیان بوو. ئێستا زۆر بەشێکی زۆریان پەیمانگایان تەواو کردووە یا کۆلێژیان تەواو کردووە هەمانە ماستەری تەواو کردووە. هەروەها چەندین جار پزیشکی بیانیمان هێناوە بۆ بەڕێوەبەرایەتیمان لەوێ چێکمان بۆ کردوونەتەوە چارەسەری جۆراوجۆرمان بۆ کردوون و ئەوەی کە لە هەمووی گرنگتر و گەورەتریشە ئەویش ئەوەیە لە ماوەی ساڵی ڕابردوودا. توانیمان کەوا ڕەزامەندی هەولێر و سلێمانی هەموو ڕەزامەندیەکان تەواو کەین بۆ دابینکردنی یەکەی نیشتەجێبوون بۆ ئەفسەر و کارمەندانمان. هەموو ئەفسەر و کارمەندانی بەڕێوەبەرایەتی پاسپۆرتی سلێمانی هەموو ئیجرائاتی پێویستی ئیداری و حکوومی بۆ دابینکردنی یەکەی نیشتەجێبوونی بۆ تەواو کردووە و لەگەڵ کۆمپانیای مەعنیە وا خەریکین بۆ ئەوەی و ئێستا خەریکی دابینکردنی زەوێکەین بۆ ئەوەی ئینشەڵا لە ماوەیەکی کورتە دەست بە وەکو بڵێی بچینە پرۆسەی جێبەجێکردنی یەکەی نیشتەجێبوون. دەستتان خۆش بێ هەمیشە سەرکەوتوو بن. من بە دوو پرسیاری بچووک کۆتایی بە گفتوگۆکانمان ێنم، ئەویش یەکەم هەندێ جار خۆشبەختانە ئێستا نییە بەڵام پێشتر ناوبەناو باس لەوە دەکرا کە دەفتەری پاسپۆرتتان نەماوە یان کەمە بێتەوە یان هەندێ جار ئەوەستا ئیشەکانتان بەهۆیەوە ئەمە ئێستا چۆن حلکراوە یان ئایا جارێک تر ئەوە ڕووەداتەوە؟ دووەمیش ئێستا چ خەلەلێکتان هەیە یان چ کێشەیەکتان هەیە کە بە هیوا بن لە ساڵی ئایندەیا کە ئێستا ئێمە کەوتوینەتە ساڵی ئایندەوە لەم ساڵە ئەو کێشانە نەهێڵن و باشتر خزمەتی هاوڵاتی بکەن؟ بەڵێ بێگومان پێشتر بۆ ماوەیەک کێشەی دەوری دوو سێ مانگ کێشەی دەفتەری پاسپۆرت هەبوو لەبەرئەوەی کۆمپانیاکە کێشەی کارگەکەی هەبوو ئەو کێشانە هەموو چارەسەر بوو کارگەکە ئێستا ئیشی خۆی زۆر بە باشیەکە لە بەغداد و هیچ کێشەیەکی نەماوە ئەوەندەی کە بتەوێت دەفتەر هەیە و هیچ کێشەی نییە دەفتەر سەبارەت بە بڕگەی ئایا بۆ پلانی ساڵی داهاتوو یا ئاواتتانە ساڵی داهاتوو چۆن بێ بەڕاستی ئێمە ئاواتمانە لە ساڵی داهاتووە کەوا پاسپۆرتی ئەلکترۆنی بێتە کایەوە ئەوە ئاواتی یەکەممانە، چونکە هەموو گرێبەست و کارەکانی تەواو بووە، تەنها بڕیاری وەزیری ناوخۆی عێراق ماوە فەرمانەکە دەرکا بۆ جێبەجێکردنی، ئەینا هەموو ئیجرائاتەکان تەواو بووە، تەنانەت نموزەجیشی تەواو بووە. ئەم پاسپۆرتەی ئێستا هەیە ئەمە ڕەفز ئەکرێتەوە یان چۆن؟ جیاوازی چیە لەگەڵ ئەمەیا؟ ئەم پاسپۆرتە بێگومان کاری خۆی ئەکات، بەڵام هەر هاوڵاتیەک پاسپۆرتەکەی expire بوو دێت کە پاسپۆرتێکی نوێ وەرەگرێت، پاسپۆرتە ئەلیکترۆنیەکە وەرەگرێ و سەبارەت بە ئەوەی کەوا پاسپۆرتی نیە ئەتوانێ یەکسەر ئەو پاسپۆرتە نوێیە وەرگرێ. بێگومان جیاوازیی زۆر هەیە لە ڕووی quality یەوە، لە ڕووی ناوەڕۆکەوە، زانیاریەکانی جیاوازی زۆری تیایە بەڵێ. زمانی کوردیش هەر لەسەرە. بێگومان بێگومان. دەست خۆش. ئێمە یەک ئاواتمان هەیە لە بەڕێوەبەرایەتی پاسپۆرتی سلێمانی ئەویش ئەوەیە ئەگەر ڕۆژێک بێت کارتی نیشتیمانی کارتی نیشتیمانی ببەسترێ بە بەڕێوەبەرایەتی پاسپۆرتی سلێمانیەوە ئەو کاتە ئێمە ئەتوانین بە هاوڵاتی بڵێین تۆ ئیتر پێویست ناکا ئەرک بکێشی بێی بۆ بەڕێوەبەرایەتی پاسپۆرتی سلێمانی هەر لە ماڵی خۆتەوە توانی بە پۆست داوای پاسپۆرتەکەت بکەیت و ئەو کاتە ئێمە پاسپۆرتەکەت بۆ دەرێین و بۆ لەسەر دەنێرین کارتی بۆ نیشتیمانیەکە. بۆ ماڵەوە بە بە بەس بە مەرجێک دوو دوو ئاوات بێتە دی ئەویش ئەوەیە کارتی نیشتیمانی وەکو بڵێی سێرڤەری کارتی نیشتیمانی ببێ بە سێرڤەرێکی نیشتیمانی و دامودەزگاکانی دەوڵەتی پێوە ڕەبت بێت هەروەها بەڕێوبەرایەتی یا دایرەی پۆستیش کارا بێت و وەکو وڵاتان ئەو کاتە پێویست ناکە هاوڵاتی بێت ئێمە ئەتوانین هەر لە ماڵی خۆیان خزمەتی کەین. حەمیدی مافپەروەر سالار عەبدوڵا بەڕێوەبەری گشتی پاسپۆرتی سلێمانی زۆر سوپاس بۆ ڕوونکردنەوەکانت دووبارە بەخێربێی. دکتۆر سامان بەرزنجی وەزیری.